ئەوەم هەبوو هوەرەکەم ببەمە دەرەوەی سنوورەکان هوەرەکەم بە جیهانی بکەم. هوەرمەندێک کە هوەری پەیکەرسازی چۆتە ناو خوێنەوە ئەستەمە دەستی لێ هەڵگرێت. هەرچەندە لەو کاتەوە کە سامان هیدایەت هاتۆتە ئەڵمانیا شوێنی تایبەتی نەبووە بۆ کارە هوەرەکانی، بەڵام سامان کۆڵ نادات لە چێشخانەی ماڵەکەیدا بەشێکی کردووە بە شوێنی کارکردنی بۆ ئەوەی بەردەوام بێت. هوەری پەیکەرسازی ئیرادەیەکی زۆر باشی بە من بەخشی وە فێری پشوو درێژیمی کرد بەڕاستی. چکە کاری پەیکەرسازی تۆ بۆ نەدەی کارێک بە قوڕەکەی، دواتر بە گیپس قالبیەکەی، دواتر لێیەکەی تۆ بۆیەکەی و کۆمەڵی قۆناغی سەختە. ئەمە فێری پشوو درێژی تەکە، فێری ئەوە تەکە بتوانی هەر کارێکی تر لە ژیان تا دەستی بۆ بپی بە نەرمی بە هێمنی. چو ئەو کارە زۆر ڕقا بێت تۆ لەو نەرمتربی بۆ ئەوی بتوانی بەسەر ئازاڵ. سامان بەردەوام دەبێت لە شارەکەی هەرزوو داوا لە ڕێکخراوەکان دەکات بە خۆبەخشانە کاری هوەری بکات. وەک کۆچبەرێکی بەتوانا و پەیکەرسازێک زوو لە شارەکەی دەردەکەوێت. بیرۆکەی پەیکەری هاوارێک بۆ ئازادی کە باز لە نەهامەتی کۆچبەران دەکات لای سامان دروست دەبێت. ئەو دەیەوێت وەک کۆچبەرێک لە ڕێگەی کاری هوەریەوە هەم کورد بە جیهان بناسێنێت و هەم خزمەتی ئەو وڵاتە بکات کە باوەشی بۆ کردوتەوە. ئەم بیرۆکەیە دەخاتە بەردەم سەرۆکی شارەوانی شارەکەی. ئەو هەرزوو سەرسامی بیرۆکەکە دەبێت و پشتگیری دەکات. سامان هیدایەت مۆدێلی پەیکەرەکەی لە کاغەز دروست کرده بوو. هێنابووی بۆ لای من بۆ شارەوانی زۆر سەرسام بووم و هەرزوو هاوکاری پشتگیری بۆ ئەو بیرۆکەیە لە چەندین لاوە بۆمان هات. ئەوە تەعبیر لە بیر و بۆچوونمان دەکات لەم شارە. مرۆڤ بەهۆی ڕێگەزەکەیەوە هەڵناسەنگێندرێت، بەڵکو بەهۆی توانەکانیەوە. ئەم پەیکەرە باز لەو چەندین ملیۆن کەسە دەکات لە جیهاندا کە بەهۆی شەڕ و پێکدادان و نەهامەتیەوە دەناڵێنن. پاش دوو ساڵ پەیکەری هاوارێک بۆ ئازادی کە نزیکی 250,000 ئۆرۆی تێدەچێت تەواو دەبێت. پەیکەرەکە باز لە نەهامەتی کۆچبەران دەکات و نەهامەتی میلەتی کورد. ژنێک بەجلی کوردیەوە، پیاوێک منداڵێکی لە ئامێزگرتووە هاوار بۆ ئازادی دەکەن. ئەو هاواری کە سامانیش بۆ خەڵکی شاری کەرکووک دەکات لێرە بەم کارەی نەهامەتی گەلی کورد بە جیهان دەناسێنێت. هەر مرۆڤێک لە لەم کونجی ئەم جیهانەیە پێویستی بە ئازادی بێ ئەمە باس لەوەکە. ئەم کارە سیمبول لە بۆ هەر مرۆڤێک کە تەنگەتاو کرابێ، کە حەبس کرابێ، کە سوکایەتی پێ بکرێ، کە ڕاو بنرێ، کە ئاوارە بێ. ئەم پەیکەرە بۆ هەر مرۆڤێک لەسەر ڕووی زەویە هێمایە بۆ ئازار و نەهامەتەکانی ئەوە. ئەم پەیکەرە پێشکەشەکەم بە شاری کەرکووک، ئەو شارێک کە هەمیشە زوڵم و ستەمی لێکراوە. ئێستا لە فولکەی شاری مۆنهایم لە ئەڵمانیا پەیکەری هاوارێک بۆ ئازادی کە ناوی ئەو هوەرمەندە کوردی لەسەر نووسراوە بۆ هەمیشەیی دانراوە. پەیکەرەکە لە برۆنز دروست کراوە. پەیکەری مەینەتی و هاواری کورد بۆ ئازادی و ڕزگاری ڕۆژ بە ڕۆژ دەزیاد بووندایە. دوێنێ عمەری خاوەری هەڵەبجە و ئەنفال و ڕاپەڕین، ئەمڕۆش پەیکەری کۆچبەرێکی کورد هاوارێک بۆ ئازادی لە پاش هێرش وەسە شاری کەرکووک، ئاڵاشاڵی ڕووجاو لە شاری مۆنهایم لە ئەڵمانیا.